لەگەڵ ڤینۆس کارەکەت بناسێنە. بۆ یەکەم جار لە کوردستان و عێراق باشترین و خێراترین ئامێری لەیزەر لە نیو هایەر سەنتەر بەردەستە بۆ لابردنی مووی زیادەی جەستە لە خانمان و پیاواندا. ئەم لەیزەرە تایبەتە لە ماوەی 4 تا 6 جەلسەدا کۆتایی بە مووەکە دەهێنێت و تەکنیکی سارکردنەوەی لەگەڵدایە و یارمەتی دەرا بۆ کەمکردنەوەی ئازار لە کاتی پرۆسەکەدا. تەکنیکی وێنەگرتن لە خۆ دەگرێت لە ڕێگەی شاشەی پێشکەوتو کە نەخۆش ئاگاداری بەڕێوەچوونی کارەکە و لەناوبردنی ڕێگەی مووەکان دەبێت. ئێستا بێجوودڵی دەتوانن لە نیو هایەر سەنتەر لەیزەر بۆ سەرچەم بەشەکانی لاشە و ڕوخساتان بەکاربێنن بە هەرزانترین نرخ لە کەمترین ماوەدا. ئێوەش بۆ بن بە خاوەنی پێستێکی جوان و درەوشاوە نیو هایەر سەنتەر هەڵبژێرن و جوانی و ئاسودەیی بەدەست بێنن. ناونیشان: هەولێر شەقامی 40 مەتری، گوڵان. ژمارەی مۆبایل: 0550 526 0939.